سڵاوتان لێبێ ئازیزان هیوادارم زۆر زۆر باش بن لە ڤیدیۆیەکی نوێی یوتوب بە خۆشحاڵیەوە گەڕامەوە لاتان ئەم جارە باسی ئەڵلقەی پێنجەمی وەرزی یەکەمی زنجیرەی A Knight of the Seven Kingdoms تان بۆکەم زنجیرەکەی جیهانی Game of Thrones کە بەجدی ئەڵلقەی چوارەم و پێنجەمی وەکو بۆمبێک تەقیەوە و لەم چرکەیەکەم ڤیدیۆی record ەکەم هەموو دنیا باس باسیەوەیە و ئەڵلقەی پێنجەم لە چەند ساعتی یەکەمە کە تەنها 10هزار دەنگدەری هەبوو دە لە دەی وەرگرتبوو بەڵام ئێستا لە هەنێ لە وبسایتەکان 9.9 هەیە لە دە و جیاواز لەو لە هەنێ لە شوێنەکان بۆ منە IMDb 9.8 لە دەی هەیە لە 35هزار دەنگ کە rating ێکی زۆر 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 باشە و لەوانەیە بڕاناگەم لە 9.8 زیاتر بێتە خوارەوە ئەو پەڕی 9.7 بەڵام لە 9.8 هە بەڕای منەوە سێ و لە 35هزار سەوت ئەوەنی هێنابێ دڵنیام بەو شێوازە ئامێنێتەوە لە کۆتایی ڤیدۆکە منیش rating ی خۆمتان پێڵێم و ئەم ڤیدۆیە زیاتر باسکردنە بێ و باسی و دیمەناناکەم کە بە دڵم بووە لەبەری بەڕاستی episode ێکی زۆر شاز بوو و وەکو لە ڤیدۆی باسکردنی episode ی چوارەما وتومە بەڕاستی ئەمە جیهانی Game of Thrones ە ئەمە ئەوەیە کە جۆرج ئار ئار مارتن نووسیویەتی و ئەوێ پیشانی ئێمەی بات زۆر شازە زنجیرەیەکی ئاوا بە هەر episode ێکی سی دەقەیی ئاوا دنیا بهەژێنێ و rating ی بەرزی هەبێ ئەمە مانای ئەوەیە کە بەڵێ شتێکی زەخمە و کە بەڵێ بینەران بە دڵیانە جا بۆ ئەوانی کە نیان بینیوە لە تیکتۆک و ئینستاگرام و فەیسبوکەکەم باسکردنی episode ی چوارەمم بە reel دانابوو بەڵام ئەزام حەستان لە ڤیدیۆی یوتوبە و کاتێک باسی episode ی زنجیرەیەکەکە یاخود شیکردنەوەیەکی بۆکی کاتی زۆری پێچێ بۆیە قەرارم یا episode ی پێنجەم و لەوانەیە شەشەم لە یوتوب ڤیدیۆیان بۆ بکەم جایتر با ئێستا دەست پێ بکەین و باسی ئەڵلقەی پێنجەم بکەین بزانن ڕای من چیە لەسەری. کردنەوەی دیمەنی ئەڵقەکە بە دیمەنێک دەست پێیەکە جارێ پێش هەموو شتێک ئەو لەقتەیە زۆر جوانە کە ئاوا لە ئاسمانەوە ئەو shot ەیان وەرگتووە ئێسایەتە سەر شاشەکە بەجدی زۆر زۆر جوان بوو ئەو angle ەی کامێراکە کە بەکاریان هێناوە زۆر تایبەت بوو ئاوا هەموو کارکتەرەکان لە یەک دیمەنە ئەنجا بەیلۆر تارگاریانمان هەیە کە دژی خێزانەکەی خۆی وەستایەوە بۆی کە یارمەتی Ser Duncan the Tall بە وە لە یەکەمی episode ەکەیە کە دەست پێەکە ئەم قسەیان بۆکا و پێیان ئەڵێ کە چی بکەن و چۆن شەڕ بکەن و چونکە ئەڵێ عایلەکەی ئێمە تیمەکەی بەرامبەرمان ئەوان هاتوون بۆ کوشتنی ئێمە بۆیە ئێوەشە بێ بۆ شێوازە شەڕکەن دیمەنێکی زۆر جوان بوو بەلای منەوە و لەو کاتەیە هەموو knight ەکان کۆبوونەتەوە و بەڵام لێرەوە بۆمان دەرەکەوێ کە زیاتر بۆمان دەرەگە هەرچەنە خۆمانە زانین کە Ser Duncan the Tall knight ێکی تەواوەتی نییە و شارەزا نییە لە شەڕکردنا ئەوەی کە ئیزانێ لە knight ەکەی خۆیەوە بەس بە بینین فێر بووە هەوڵی نەیاوە تەمرینی پێ نەکراوە نازانم گەر تەمرینیشی پێکرابێت چونکە جارێ وایم شان ناوین بەڵام شارەزا نییە لە شەڕکردنا خۆی بە زۆر خۆی کردووە بە knight وەلام شەڕەشا بینیمان کە چۆن شەڕیە کرد بابگەینە سەر دیمەنی شەڕەکە هەموویتان بە تەواوەتی بۆ باسەکەم و بۆتان شیەکەمەوە و و پێتان ئەڵێم کە مهمی Ser Duncan the Tall لە چیا بوو کە توانی براوە بێ لە کاتێکا زەرەرێکی زۆری پێگەیشتبوو لە ئەڵلقەکەی هەر زوو شەڕکردن دەستی پێکرد و هەر لە سەرەتاوە بینیمان کە دەنگ وەزعی زۆر زۆر خراپ بوو و ئێریەن یەکسەر خستیە خوارەوە و ئەزێتی یا و بریناریشی کرد هەر لە سەرەتای episode ەکەوە و دواتر لەم کاتەیە backstory یەکی دەنگمان بینی لەو کاتەیە کە کەوتبوو بورا بۆ زۆر بە جوانی شتەکانی نابینی backstory یەکی دەنکی پیشان ناین کە بە مناڵی چی بەسەر هاتووە و چۆن Ser Alyn of Pennytree ناسیوە کە knight ەکەیە کە مامۆستای ئەمە ئەنجا من زۆرە backstory م بەدڵ بوو پێما بە 15 دقەیەکی episode ەکەی بر بەڵام شانی یاین کە دەنگ کەسێکە بۆ لە ژیانەوە بە ناوی ڕیف هاوڕێیەکی بۆ زۆری خۆشویستووە و بەیەکەوە ژیاون پیشانیان کە دەنگ کەسی نەبووە لەگەڵ ڕیفا بووە هاوڕێ بوون بەڵام وەکو بینیتان چۆن کوژرا و چۆن Ser Alyn of Pennytree ناسیوە ئالن یارمەتیە و لەسەر یەکاتەوە ڕزگاریەکە لەو کوڕی کە ڕیفی کوشت جایتر بینیمان ئەم دوای کەوتووە دوای ئاڵنەکەوێ ئەوێ بزانێت ئەو چیەکە ئەوێ وەکو ئەوی لێبێ و لە ئاخیرا پیشانیان کە Ser Alyn of Pennytree هەڵێگرێتەوە ئەیگا بە squire ی خۆی پیشانیین کە چۆن یەکیان ناسیوە ئەنجا دوایان backstory ە هاتینەوە ناو دیمەنی شەڕەکە هاتینەوە سەر set ی شەڕەکە کە من ئاکشنەکەیم زۆر بەدڵ بوو شەڕەکەم زۆر بەدڵ بوو جوڵەکانم زۆر بەدڵ بوو و نیوەی episode ەکە نیوە کەمتریش شەڕەکەی پیشانداین بەڵام بای ئەوە بەقۆت بوو کە بڵین ئافرم لەبەرەوەی کە ئاکشنەکەی زۆر شاز بوو یعنی هیوادارم سەر set ەکەیمان بۆ بڵاوکەنەوە چونکە من پڕ بەدڵ حەزەکەم بیبینم دایمە وتومە لەسەر set ی زنجیرەیەک بی زۆر خۆشترە یاخود set ی فیلمێک و ئەم شەڕە کە ئەمان بینی تاریکیەکی زۆر هەبوو قوڕ هەبوو دووکەڵ هەبوو لەم لاوە کۆمەڵە کارکتەری کە شەڕیانەگەر چوار دەورەکەی خەڵکێکی زۆر هەبوو. بێنە بەرچاوە لەسەر ئەو set ە بیت بەس سێرکەی لەویا ئەبێت چەند خۆش بوو بێ یان ئەگەری ئەکتەرێک بی لەوانە ئەبێ چەند خۆش بوو بێت و وەکوتم ئاکشنەکەیم زۆر بەدڵ بوو شێوازی شەڕکردنەکانم زۆر بەدڵ بوو و هاتینە سەر باسکردنی ئەم دیمەنە ئەساگەینە سەرەوەی کە چۆن Ser Duncan the Tall بردیەوە. ئەنجا ئێک زۆر جوان بوو کە بەو شێوەیە پشتگیری دەنکیە کرد لە بەرامبەر عایلەکەی خۆیان لە بەرامبەر برا گەورەکەی خۆیان ئەویست دەنک هەستێتەوە براکەی بکوژێ کارکتەرێکی زۆر شازە ئێک و ئەکتەری کە ڕۆڵەکەی بەرجەستاکە دێکستەر سۆڵی ناوە acting ی زۆر جوانەوە مناڵە ئەنجاتی نەسەرەوە دیمەنەی کە دەنکەکەوێ بە عەرزا و وازانن مردووە ئەیانەوێ ئیتر کۆتایی بە شەڕەکە بێن و تەواو بەواتایەوەیە کە دەنک و تیمەکەی بەزێنراون بەڵام کاتێک چای جوڵان ئێک بینی و نەیهێش کۆتایی بە یاریەکە بێن و تر هەستانەوە بۆ شەڕەکە لێرەیە ئەمەوێ دووسێ شتان پێ بڵێم یەکیشانەوەیە کە وەکو بینیمان لێرەوە لەو ساکۆ شەڕ ڕووە بەڵام خەڵکەکە بێجگە لە ئێک کەس پشگیری دەنکنی ناکرد کەس پشگیری دەنکی ناکرد بەڵام دوای هەستانەوەکە وردە وردە خەڵک ناویانە هێنا وردە وردە خەڵک دڵیان بەرزە کردەوە و ئەیان و هەستەرەوە و ئاوایان بۆ کردویان و دەنک و ناوی Ser دەنکنیانە هێنا با پێتان بڵێم ئەمە لێرەوە دەستپێکی ناوبانی کارەکتەری Ser Duncan the Tall ە ئەمە دەستپێکی مهمیەکان و ئەو چیرۆکەیە کە دەربارەی و کارەکتەرێ و ئەو کاتە کە بینیمان لە Game of Thrones ساوتیان سێ لاپەڕە لەسەر ئەم knight ە نووسراوە لێرەوە هەموو شتێک و سەرکەوتنەکانی ئەم کارکتەرە دەست پێەکە کە بینیمان لەوێ ئاوا خەڵک پشگیریە کرد ئەنجا بابەتێک کە زۆر زۆر حەزەکەم باسی بکەم هەر لەکەمی ڤیدۆکە پێم وتن کە گەیشتینە دیمەنی شەڕەکە یڵێم ئەویشەوەیە کە دانک کەسێکە شارەزایەکی باشی نییە وەکو شازادە ئێریەن تەمرینی پێ نەکراوە لە شەڕ بەو شێوازی ئەوان شارەزانیە و چۆن شەڕەکەی بردەوە ئێستا لەوانەیە پرسیارتان لا دروست بوو بێ لەبەرەوەی کە زۆر برینار کرا زۆر شمشێری پیاکرا زۆر چەقۆی بچووکی پیاکرا شتی تیا شکێنرا شەقیان لێیە کەوت خوێناوی بوو چاوی کوێر بوو چاوی داخرا بوو چاوێکی خۆتان بینیتان چۆن توانی براوە بێ Duncan the Tall ناوەکەی بەخۆیەتی Duncan the Tall ئەم کابرایە جسمی زۆر یارمەتی دەرە لە بەرەوەی کە بەهێزە لە چاو خەڵکی کەیە ئەم پیاوە زۆر زلە ئێستا ئێرین خۆتان بینیتان دانکەڵی سێ ئێریەن بوو لەیەکا بۆیە جسمی زۆر بەهێزە و توانی هەستێتەوە و توانی بەرگەی ئەم هەموو برین و ئازارە بگرێ بەهۆی جسمیەوە ئەگەر نا کەسێکی شارەزا نییە لە شەڕکردنا وردە وردەیتر لێرەوە شارەزا بێ و ئەبێ بەو knight ەی کە باسیەکە ئەنجایتر شەڕەکە لێرە زۆر خۆش بوو شمشێروشتی فڕەیە هەر بە بۆکس و دەستەوێخە کەوتە گیانی ئێریەن ئەیتوانی شمشێرەکەی پیاکە بەڵام زۆر لی پڕ بوو بۆیە بەو شێوازە لێیە ئیتر ئێریەن شازادەکەی تارگاریان یەکێک لەو شازادانەی کە زۆر خراپە خۆی یا بەدەستەوە و شەڕەکە لێرەیە کۆتایی هاو و دەنکن the Tall و تیمەکەی براوە بوون ئەتر دوایەمە و دیمەنە دەست پێەکە کە پێمانەڵێ چی لە جیهانی Game of Thrones ا پیاوچاک ئەمرێت ئەو شتانە بوونی نییە کوڕی چاکی پیاوی چاکی یارمەتی خەڵکەی یەکسەر مردووی سەرێ لێکرێتەوە مێشکە دەرەهێنن سەرێ پانەکرێتەوە نابێ پیاوی چاک بی لە جیهانی Game of Thrones ا و دیسان بیریان خستینەوە کە بەڵێ جۆرج ئار ئار مارتن ئەو شتاکە کە تۆ ناتەوێ ڕووبات جا منم زانی لە کتێبەکە Ser بەیلەر ئەمرێ بەڵام کاتێک بەو شێوازە هاتەوە و قسەی لەگەڵ دەنکنا کرد و ئێتر دەنکن وتی من پیاوی تۆم ئەوی ژووتی بۆ ڕیاڵم بۆ کاتێک کە بوو بە پاشا پێویستی بە پیاوی چاو و پیاوی ڕێک و پێکی وەکو دەنکە دوای ئەوە مرد بەڕاستی من دڵخۆشم وتم تاو نامرێ کەچی کاتێک کڵاوەکەیان لەسەری کردەوە ئەوەنە بەهێز براکەی کێشابووی بە کڵاوەکە شمشێری پیاکێشا بوو شتێکی لەو شێوەیە پشتی کڵاوەکەی بە مێشکیەوە نووسا بوو بە مێشکیەوە نووسا بوو کە کڵاوەکەیان لێ کردەوە ئەمەی سەری هەمووی لێ بۆ و لایەکی مێشکی هاتە دەرەوە و مرد بێلۆر مرد یەکێک لە باشترین تارگاریانەکان یەکێک لەو تارگەریانەی کە ڕێزی لێگیرا خۆی بەڕێز بوو کەسێکی باش بوو یەکێک لەو کارکتەرانەی لە کتێبەکە بە زۆر شێواز وەسف کراوە وەکو بینیمان خۆشمان ویست هاو لەسەر دانکی کردەوە کەچی مرد بۆیە بیرتان بێت لە جیهانی Game of Thrones ا هیچ کارکتەرێکتان خۆش نەوێ عاشقی پیاوە چاکەکان مەبن لەبەرەوەی هەر کارکتەرێکی خۆش بێ یەکسەر کوژراوە بۆیە با کەسمان خۆش نەوێ و بۆی کەس نەکوژن تر بەڵێ ئەم episode ە زۆر شاز بوو من زۆرم بەدڵ بوو پێما بێ هیچ شتێکی وایتیانە کە شیکردنەوەیەکی وردی بۆ بکەین بەڵام بای ئەوەی کە هەبوو. هەنێشتم بۆ شیکردنەوە و تەنها مە زیاتر باسکردن بوو ڕای من بوو لەسەرم episode ە ڕای من بوو لەسەرم زنجیرەیە کە زۆر دڵخۆشی کردوم پڕ بە دڵ حەزەکەم هەموو ڕۆژە episode ێکی بێ و من ڤیدیۆیەکی لەسەر record کەم چونکە دەمێکە ئەم هەستەم نەبووە دەمێکە ئەم هەستەم نەبووە بەرامبەر جیهانێکی ئاوا گەورە ئەتر هیوادارم episode ی شەشەمیش بەو شێوەیە بێت ئەنجا لە کۆتاییە rating ی من بۆم episode ە هەروەکو episode ی چوارەم ئەمە episode ێکە کە شایانی بەڵێ 9.8 لە 9.8 کەمتر وەرگێ گوناحە لەبەرەوەی کە ئەمە perfect ە شتێکە perfect ە ناتوانانی غەڵەتی لێبگری ناتوانانی گلەی لێ بکەی بۆیە لە 9.8 کەمتر بێ ئەوە بەڕای من خەلەلە و جیاواز لەوە ئەمێ دوو سێ شتی کەتان پێ بڵێم هەنێ زانیاری بار خۆتان بیزانن ئەڵلقەی شەشەم لە ڕۆژی دووشەمەی داهاتوو هەفتەی داهاتوو شەشی بەیانی لە تۆڕی HBO بڵاوکرێتەوە وە کۆتا ئەڵلقەی ئەم season ەیە و لەم دقەیە کە قسەتان بۆکەم وەرزی دووەم کارەکانی وێنەگرتنی دەستی پێکردووە جارێ دیاریان نەکردووە کە چەند وەرزە بێ بەڵام لەگەڵ یا ڕۆن وردە وردە وەکو لە ڤیدۆکەی episode ی چوارەما باسم کرد ئەیانەوێت کە ساڵانە season ێک بڵاو بکەنەوە و چیرۆکەکەمان بەو شێوازە بە شەش episode پیشانێن کێشەیەکمان نابێ لەبەرەوەی پێم وا بێتر ئێمە ساڵانە هەموو ساڵێک یەک بۆ دوو بەرهەمی جیهانی Game of Thrones مانە بێ جایترەوە ڕای من بوو لەسەرم episode ە وەوە rating ی من بوو هیوادارم ئەم ڤیدیۆیەتان بەدڵ بوو بێت ڕای خۆتان لە comment ا بنووسن و share ی بکەن لەگەڵ هاوڕێکانتانە بۆ من هەستەکەم سوودێکی باشی هەبێ ئەگەر subscribe نەکردم subscribe لە بیر مەکە و ئێوە زۆر زۆر خۆشەویستن لای من ئیتر بەڵێ تا episode ی شەشەم جارێ خواتان لەگەڵ.